لای هەواڵێکی دیکەمان، ئەم هەواڵەمان لە شاری کەرکووکە، کۆڕێکی شیعری لە شاری کەرکووک بۆ کەیفی کوردستانی سازکرا. ئێوەی بەڕێز شاد ئەبینەوە لە کۆڕێکی تر لە کۆڕەکانی کۆمەڵەی ڕووناکبیری و کۆمەڵایەتی کەرکووک کە باوەتی ئەم. کۆمەڵەی ڕووناکبیری و کۆمەڵایەتی پارێزگای کەرکووک کۆڕێکی شیعری لە هۆڵی کۆمەڵەکە سازکرد. کۆڕەکە بە ناوی سەفەر بۆ نووسەر و شاعیر کەیفی کوردستانی سازکرا. ژمارەیەک لە ڕۆشنبیران و ئەدیبانی کەرکوک ئامادەی کۆڕەکە بوون. بێچوە دەر لە ساتێکی وتراودا ساتێک لەگەڵ جیهانێک بشکاند. دایک خوشکە برینەکەشم بە دەست و پەنجەی لەرزۆکی هەتوان لە زامم هەڵدەسوێ لەم ژیانەوەی. دیارە شعر پایەیەکی زۆر زۆر بەنرخ و گرنگی هەبووە لە ناو کۆمەڵگادا بە پێی مێژوو. هەر شعرە ئەمڕۆش لێرە لە کۆمەڵەی ڕووناکبیری و کۆمەڵایەتی کەرکووک ئاوێتەی دەنگی مۆسیقا و ناخی هەموو مرۆڤەکان و ئەو ئامادەبووانەی کە ئەمڕۆ تەشریفیان هێناوە بارەگاکەی ئێمە بەیەکەوە هەموومان گوێبیستی شعرەکانی مامۆستا کەیفی کوردستانی بووین شعری ئەمڕۆمان بە ناوی سەفەرە بەڵام دیارە مامۆستا کەیفی کوردستانی زۆر جار ئەو بابەتانەی نووسیوە کە چۆتە ناو ناخی مرۆڤەوە لە کاتی پرسە هەنووکەیی و هەستیارەکانا وەکو بابەتی نیشتیمانپەروەری و خاکپەروەری ئەمڕۆش ئێمە گوێبیستی کۆمەڵێک لە شعرەکانی ئەو بووین کە چێژێکی ئەوتۆی بە هەموو ناخی ئێمەیا و گەڕانمانیەوە بۆ سەردەمانێکی ڕابردوو لەو سەردەمانەی کە بڵێسەی شۆڕش لەسەر بنەمای هەندێ شعری شاعیران و دیارە شعریش جۆری زۆرە شعری هەجوومان هەبووە شعری بەرگریمان هەیە ئەمڕۆ ئێمە لە شعرەکانی مامۆستا کوردستانیەوە چەندین جۆری شعرەکان ئاشنا بووین پێی و هیوادارین لەمڕۆشدایە کە لەم بارودۆخەی ئێستای شاری کەرکوکدا ئێمە پێویستمان هەندێ جار بەم بڵێسە شعرانەیە بۆ ئەوەی کۆمەڵانی خەڵک ئاگادار بنەوە لە هەندێ پرسی هەنوکەیی کە گەمارۆمانی داوە. خونچەی دەم بەیانیش لە دڵی تێکڕا مناڵانی کوردی هەژار هەتاکو بڵێی تەنگترن ئا.